تیرۆرستان دوژمنی گەلن. وتیان ئەوەها جەژنی قوربانێ لەم ڕۆژە بەران هات لە ئاسمانێ بۆ لای ئیبڕاهیم بیکوژیتەوە لە خەڵکی فەقیر دایبەشیتەوە ڕۆژێکی گەورە و گەلێک پیرۆزە گەردن ئازادی گشت گەل و هۆزە ئەوجار دەگەڕێن ماڵەو ماڵ خەڵکی بۆ ئەوەی لە یەک وەرگرن کەڵکی شیرناو خواردنە لە هەموو لاوە لە ناو کۆمەڵگا لە مێژە باوە زۆر نیعمەتی باش خودا پێی داوین چی بکەم داخەکەم خۆن ناتەواوین مرۆڤ چۆن دەبێ مرۆڤ بکوژێ قینی بێ ڕەحمی بە یەک بڕێژێ بەڵام دەستی ڕەش ئەوە نازانی کردیانە دۆزەخ جەژنی قوربانی ڕەشەبای شووم و شەمشەمەی کوێر لە پڕ شێواندیان شارەکەی هەولێر جەژنەیان تاڵ کرد ئەوە لە ئێمە پێیان تاوانە بزانم کێمە شەهیدیان کردن چەندین سەرکردە زۆر لە مێژ ساڵە گلاوین بەم دەردە چەند مناڵ و پیاو لە خەڵکی فەقیر بۆ تیرۆرستان بوون بە نێچیر گەلێک کوڕەک کورد بوون کەم ئەندام سەر پاک جەستەیان پڕ بووە لە زام خودا پێی ناخۆشە ئەم کارە دزێوە کەنگین ڕەوایە کاری لەم شێوە نەفرەت لە تیرۆر لە بەعسی سەرشۆڕ هەزاران خەڵکیان خستۆتە ناو گۆڕ نیانە هەرچی ڕەفتاری جوانە بوونە دڕک و داڵ لەو کوردستانە ترس و تۆقاندن ئامانجی ئەوان چونکە نامۆنە بە ڕەوشی زەمان ئەوان دوژمنن بە خاک و میللەت لێمان بوونەتە سەربار و زەعمەت بەم کارە ڕەشە ڕەشپۆش بوو وڵات بەس بەهێزتر بوو کاروانی خەبات بە ئەقڵی پوچیان دەمان ترسێنن تێنتی و نارنجۆک بە هەدیە دێنن لە کیمیا و ئەنفال کورد نەترساوە مۆمی ئازادی کورد داگیرساوە گەلی من ئێستا بەرز و وشیارە لە ناوەخۆیدا ڕێک و لەبارە گوێم بۆ ڕابگرن ئەی تیرۆرستان پێتان پیس ناکرێ خاکی کوردستان پێتان پیس ناکرێ خاکی کوردستان.